بڕیارەکانی دادگای باڵای فدراڵی دژ بە هەرمی کوردستان کاردانەوەی هەرمی کوردستان و هاوڵاتیانی لێکەوتۆتەوە بە تایبەتی کە ئەو بڕیارانە بە نادەستووری ناو دەبردرێت. لەم بارەوە زیاتر قسە دەکەم لەگەڵ میوانەکەم بە ڕێز کارۆ کاوە نووسەر کە لە سەدوێ لەگەڵمەوە ئەم دواییانەش کتێبێکی لەبارەی هەرمی کوردستان لە نێوان دەستور و دادگای باڵای فدراڵیدا بڵاو کردوتەوە. بە ڕێز کارۆ زۆر بەخێر بێت. زۆر جار باس لەوە دەکرێت کە دادگای باڵای فدراڵی خۆی بەپێی دەستور دادگایەکی نادەستووری و ناشەڕی دەکرێت باس لە مێژووی دامەزراندنی و دادگایەوە بڕیارەکانی بەپێی ئەو خاڵە کە لە دەستوردا هاتووە باس بکەیت. سوپاس بۆ تۆ خاتوگرۆباخ. من لێرە ئەمێ باز لە هەنێ بابەت کەم کە تا ئێستا باز نەکراوە، هەم لە میدیای کوردی هەم لەلایەن مامۆستایانی زانکۆشەوە، وامان بە یەکەم جار لە ڕێگەی ئێوە ئەگا بە خەڵکی کوردستان. من ئەم کتێبم بڵاو کردەوە باز لە چەند زانیاریەک بکەم کە پێویستە خەڵکی کوردستان ئاگاداری بێت. یەکەم شت، هەموو شارستانەتێکی گەورە لە پرسیارەکانەوە دروستە بێت، هەموو فکرێکی گەورە ئێمە بای پرسیار کەین بزانین دادگای فیدراالی چۆن دروست بووە. یەکەم جەرسی پەرلەمانی عراقی لە ساڵی 2006 دانیشتنی خۆی ئەنجامداوە. مەحکەمی ئیتحادی ساڵی 2005 دروست بووە. بە چی یاسایەک مەحکەمی ئیتحادی دروست بووە؟ ئەمە جێگەی پرسیارە. سێرەکەین بە قەراری ئەیاد عەلاوی سەرۆکی ئەنجومەنی وەزیران بڕیاری ژمارە 30 ساڵی 2005 دەردەکات، واتە لە پەرلەمانەوە بڕیاری محکمەی ئیتحادی دەرنەدراوە لەلایەن ئەیاد عەلاویەوە، کە ئەو کاتە دەسەڵاتی تەشریعیشیە بووە. کەواتە بڕیارەکە ناڕوونە؟ وازحە کە پەرلەمان یاسای دەرنەکردو بۆ محکمەی ئیتحادی. ئێد عەلاوی ئیسنادی کردو بۆچی؟ بۆ قانونی ئیدارەی دەوڵە، کە ئەمە دەستوری کاتی بوو لەلایەن ساڵانی 2004 بۆ 2005 و دواتر بەپێی دەستوری عێراقی ئەمە هەڵوەشایەوە. محکمەی ئیتحادی لەسەر مادە 34 محکمەی قانونی ئیدارەی دەوڵە دامەزراوە، مادە دەستوری عێراقی ئەمەی هەڵوەشانەتەوە. یەکسەر ئەمە پێمان ئەڵێ محکمەی ئیتحادی ئەڵێ بوتسەڵە بۆ یاسا شتێکی ئەڵێ کل شەی مەبنی عەلە باتڵ فەهۆ باتڵ. ئەمە یەکەم شت. دادگای فیدراڵی زانیمان ئەساسێکی دەستووری نییە. کەواتە چۆن دەتوانێت کار بە بڕیارەکانی بکرێت؟ زۆر ڕاست نابێت کاری پێ بکرێت، چونکە ئمە لە بەرامبەر شتێک نین بە ناوی محکمەی ئیتحادی. ئەسڵەن محکمەی ئیتحادی بەپێی دەستوری عێراقی ڕەفسکراوەتەوە. بۆ بەرچاوڕوونی زیاتر، بەپێی مادە 30 لە دەستوری عێراقی ئەڵێ کار بە هەموو یاسایەکی پێشوو کرێت مادەم بەپێی ئەم دەستورە ڕەفز نەکرابێت یان تعدیل نەکرابێت. بەپێی مادە 33 لە قانونی ئیداریی دەوڵە باتڵە، ڕەفز دەکرێت. جگە لە دوو مادەی نەبێت کە عێلاقی بە هەرێمی کوردستان و لە ساحی ئێمەیان. ئەمە خاڵێک. خاڵێکی تر کە زۆر زۆر گرنگ ئەمە بیزانین، گریمان ئەم قرارانەی محکەمەی ئیتحادی هەمووی دروستە و هەمووی ڕاستە و لە ئینی پەرلەمانی هەیە. بەپێی دەستوری عێراقی ئەڵێ بێ محکەمەی ئیتحادی لە سێ چین پێک بێت: دادوەران، شارەزای یاسایی، شارەزای ئاینی. ماتە سێ چین. ئێستا سێرەکەین تەنها لە دادوەران پێداتەوە، کەواتە نەقسی دەستوری هەیە خۆی مووسەشێک خۆی نەقسی دەستوری هەبێت، چۆن دەتوانێت بێت تەفسیر لەسەر قەراراتی پەرلەمان دەستور یاساکان؟ کە سەرەکیەکانی دادگای باڵای فدراڵی یەکلاییکردنەوەی ئەو ناکۆکیانەیە کە لەسەر پرسی دەستور هەیە. بەڵام ئەستا دادگا ڕۆڵی چاودێر، ڕۆڵی یاسادانان و ڕۆڵی دەستگای جێبەجێکردن لە عێراق و هەرێمی کوردستاندا بۆ بڕیارەکانی دەگێڕێت. ئایا ئەم ئەرکانە ئەرکی دادگای فدراڵی ئەم بڕیارانە دەربکات؟ خاتوگرۆباخ، ئێمە ناچین. ئەو زانیتی ئەمە شتەکە باتڵە. تۆ منە بیت بۆ شتە زۆر جزئیاتەکانی من لە ئەسەر ئەساسەکەی سەرچاوی ڕووبارەکە. بەڵام ئەوەی هەیە واقعە. واقعە، بەڵام تۆ کرێت ئەم واقعە بگۆڕیت. بڵە بۆ، چونکە دوو ڕەگە زمانەیە لە مێژووی مرۆڤایەتیە: ڕەگەزی مێژوو، ڕەگەزی جوگرافیا. ڕەگەزی جوگرافیا نەگۆڕە، قەدەرە. ئێمە کوردین لەم وڵاتایین قەدەرمانە، بەڵام مێژوو خۆمان دەستکاریەکەی نوێ گۆڕین. ئەوەی کە ڕوبەڕوومان کراوەتەوە شتێک کە دۆخێکی سەختە، و ئەم دۆخە سەختە نابێت قبول کرێت و ئەتوانێت بگۆڕێت. ئێمە زۆر ڕێگەی یاساییمان لە بەردەستایە کە بتوانین ئەم قەرارانە بگۆڕین. ئەوەش پێویستی بە ئیرادەیە. بەڵام من پێویستە چەند خاڵێک ئاماژە پێ بم. هەرێمی کوردستان بە پێی ئەم دەستورە خاڵی بەهێزی زۆر زۆری هەیە. هیچ سەلاحیەتێکی هەرێمی کوردستان ناکرێت تەعدیلی لێ بکرێت، کەم بکرێتەوە، ئیلا بەچی موافقەی پەرلەمانی کوردستان نەبێت و ڕاپرسی گەلەکەی نەبێت لەسەری. کەواتە کە ئێمە لێرە و لێو جۆمان لێو بێت زەختەکرێت سەر هەرێمی کوردستان ناتوانێت. کەواتە قەرارانی کە بە جناب باسکی تازە غێر دەستوری هەر قەرارێک بکات بۆ کەمکردنەوەی دەسەڵاتی حکوومەتی هەرێمی کوردستان نادەستوریە، چونکە بۆ بەپێی دەستور ئاماژ پێدراوە. دەسەڵاتی هەرێمی کوردستان بە حکوومەت و بە هەموو دەسەڵاتەکانی کاتە کەمەکرێتەوە
پەرلەمانی کوردستان رازی بە لەسەری و راپرسی گەلی کوردستانیشی لەسەر بێت ئەنجامەکە مەکرێتەوە. باشە بەڕێز کاروکاتە کێ ئەتوانێت ئێستا بەم بڕیارانەی دادگای فدراڵیدا بچێتەوە؟ کێ ئەتوانێت ئەو بڕیارانە هەڵوەشێنێتەوە؟ سەراحەت ئەگەر ئیرادەیەکی کوردیمانە بێت تۆ توانیت لە پەرلەمانی عێراقی و یاسای مەحکەمەی ئیتحادی هەڵوەشێنیتەوە، یاسایش کە دەکەیتەوە، چونکە سنە و یاسای نادەستوورییە. ئەوختە تۆ لە باتی ئەو ئێمە دەست بۆ بەرژنۆدی و مافەکانی بەرەت ئێمە مەحکەمەی ئیتحادی داخینەوەختە پێڵین فەرموتۆ بۆ ماڵەوە ئێمە یاسایش کە دەرکەیت، چونکە ئەسڵەن مەحکەمەی ئیتحادی لەسەر دەستوری عێراقی دروست نەبووە. پێویستە مەحکەمەی ئیتحادی لەسەر ئەساسی دەستوری عێراقی دروست بێت، نەک لەسەر قانونی ئیداریی دەوڵەت کە هەڕەت کراوەتەوە، چونکە شتێکی باتڵەوە ئێستامانە لە ڕێگەی پەرلەمانی عێراقی توانێت یاسایەکی نوێ بۆ مەحکەمەی ئیتحادی دەکرێت و هەموو کارەکانیشی بە باتڵ هەژوار دەکرێت. باشە، ئایا ئێستا پەرلەمانی عراق هەندێک بڕیاری دادگای فدراڵی کاریگەری لەسەر بڕیارەکانی پەرلەمانیش بۆ نمونە پەسەندکردنی یاسای بودجەی ساڵی 2023 تا دو ساڵی داهاتووی عراق بۆ هەرێمی کوردستانیش، بەڵام ئەو حکومەتەی کە ئێستا بڕیار لەسەر بڕیارەکانی پەرلەمانیش دەدات هەمان ئیداری دەوڵەتە، کەواتە بابەتەکان سیاسین نە یاسایی و دەستوور. ڕاستە، ئەمە کتێبێکی بەڕێز فایق زێدانە سەرۆکی ئەنجومەنی دادوەری باڵای عێراقی خۆی، یعنی ئەمە بۆی نەڵێن کورد لە بەرژۆنددی دراویان قساکەن، ئەمە کتێبێکی خۆیەتی پڕ لە ڕخنە لە پەرلەمان و لە مەحکەمەی ئیتحادی خۆیان ڕخنە لە خۆیان ئەگرنە لە کارەکانی ئەمە بەشێکی زۆری سیاسی بەسەریازاڵە کاتا خۆیان وڵامی خۆیان ناوەتەوەم پێویست ناکە لێرە وەڵامیان بەمووکە بڵێ زۆربەی زۆری و کارانی کاکری سیاسی و لە دژی بەرژۆنددیەکانی خەڵکی هەرێمی کوردستانە. باشە، کەواتە ئەگەر پێکاتی دادگای فدراڵی پێکاتێک بەپێی دەستوور نییەوە دامەزراندنەکەشی بە هەمان شێوەیە ئەم بڕیارانەی کە دەرەچێت نادەستوورییە، کێ سنوور بۆ دادگای فدراڵی ئەتوانێت دابنێت؟ ئیلا پەرلەمانی عێراقی ئەگەر خاتڵەخ شتێکی کۆدەنگێکی سیاسی هەبێت لە ڕێگەی پەرلەمانی عێراقیەوە ئەم قەراری چکە با بەرچاو نیەک بم مەحکەمەی ئیتحادی لەسەر ئەمری سەرۆکۆ زیران دەستکراوە، جارە خۆی باتڵە، یعنی جارە قسە ناکەم. پەرلەمانی عێراقی بێت لەسەر ئەساسی دەستوری عێراقی یاسایەکی نوێ بۆ مەحکەمەی ئیتحادی دانێت، بڵێ کاکە ئەمە تا ئێستا هاتووە ڕۆیشتۆ قینە، چکم لە کتێبەکەی خۆم باسم کورد ڕێگا چارەکانی شتیان بێت یاسایەك دانێت ئەم مەحکەمەی ئیتحادی بنێرێتەوە ماڵەوە، مەحکەمەیەکی کە تشکیل کاتەوە لەسەر ئەساسی دەستوور هەر سێ پێکاتەکەی تابێت، ئەوختە هەموو گەلانی عێراقی ئیسراحەت دەکات، چونکە ئەم بڕیارە سیاسییانە پێویستە بوەسێنرێت لە ڕێگە یاسایەکەیەوە. پەرلەمانی عێراقی وە خاتوگرۆڤاخ ئێمە لە سەردەمێکان پێوترێت سەردەمی جەنگی عەقڵەکان، گەلی کورد یاساناسی باشی تایە، ئەتوانین لە ڕێگەی نوێنەرانمانەوە کاری لەسەر بکەین و ئێمە ناتوانین دەستەوەستان بوەستین و ئەمەی کە دۆخێکە تیانی ڕاستە پێوترێت شکست لە دۆخێکە، بەڵام هەموو شکستێک و کارەکە بۆ دروستبوونی هۆشیاری و هۆشیاریش خاڵێکەی سەرەتایە بۆ گۆڕانکاری. ئەتوانین ئەگەر نایبنی نائومێدی لە قوڵای نائومێدیە خەڵک ئومێد دروست دەکات، ئێستا ئێمە توانین ئومێد دروست بکەین و بوونی هەیە و من زۆر خۆشبەختانین لە ڕێگەی پەرلەمانی عێراقیەوە لە ڕێگەی ئیرادەی سیاسیەوە یاسایەکی نوێ بۆ مەحکەمەی ئیتحادی دانێت. باشە، بەڕێز کارۆ ئاماژەت پرسی دەستوور کرد سەرۆکۆمار لە عێراق پارێزەری دەستوورە، ئەو ناتوانێت لەم بوارە ڕۆڵ بگێرێت، ڕۆڵی ئەو چییە کە دەستوور پێشێل دەکرێت و یاساکاری پێ ناکرێت؟ سەرۆکۆمار دەسەڵاتێکی ئۆتۆنۆمیە زیاتر سیادیە، یعنی تەشریفاتیە. سەرۆکۆمار توانێت مەسەلەن بەهۆی پێگەی کەسایەتی خۆیەوە هەندێک ڕۆڵ بینی، بەڵام بەداخەوە تا ئێستا من ئەو هینەم لێ نەبینیوە، وەکو کەسێک کە چاودێرم ئەو ڕۆڵەی نەبینیوە کە ئەم پێشکارە دەستورانە زدی هەرێمی کوردستانە کرێت، بەڵام وەکو بڵێ لە ڕووی یاسایەوە ڕۆڵێکی هەیە نەخێنیەتی، چونکە بەپێی دەستوور سەلاحیەتەکانی دیاریکراوە دەسەڵاتێکی تەشریفاتیە و تەنها ئەوەنێ، بەڵام ئەتوانێت پێگەی خۆی بەکار بێنێت ڕێگری لە هەنێن خڕوقاتی دەستووری یاسایی بکات. باشە، بەڕێز کارۆ کاوە نووسەر، زۆر سوپاس لە 24 لەگەڵ ماڵی سوپاس.